زيادة التصدير إن شاء الله تنتهي هذه الأزمة. وەزیری نەوتی عراق ڕای دەگەێنێت ئەگەر هەرێمی کوردستان 50,000 بەرمیل نەوتی ڕۆژانەی ڕادەست بکردینایە بە هەمان نرخی ناوچەکانی دیکەی عراق سوتەمەنیمان بۆ هاوڵاتیانی هەرێمدا بین دەکرد. ئەوە بیرهێنانەوەی هاوکاتە لەگەڵ بەردەوامی بەرزبوونەی نرخی بنزین لە هەرێمی کوردستان کە لە هێندێک ناوچەدا لیترێک لە 2500 دینار نزیک بۆتەوە. تەسلیمی کەن هەڵادام حکومەتە لەسەر دەور بێت تەسلیمی ناکەن. مە حکومەت نییە، مە کۆمپانیایەکە ئاوا ئیشەکە بەسەر و میلەتەوە. حکومەت بێ بەنای حکومەتایەتیوە حکومەتی عراق دەتوانێت بە 450 بیە بۆ ئەمان ناتوانێت. حکومەتە ئەوان حکومەتن، ئەمان حکومەت نین. ئەگەر حکومەت بوونایە ئەوان نەگە لەو میلەتە. وردە سەیرەکەی خەڵک بە تەسەسول چەند ساڵە بنزین بە 500 دینار بکردیان بە 600 کردیان بە 700. ئەگەر لە 500 جێگیریان نەکرد چی بەرنەڵێ بڵێ. مە حکومەت نین. کۆمپانیایەکی سەرەکیە وەکو من و تۆ چۆن کاسبیەکەن بۆ ماڵ مناڵەوانان کاسبیەکەن. وەڵای جا لەبەرچی نازانم، یعنی لەبەر خۆیان لەبەرەوەی خۆیان بیفرۆشن بەم خەڵکە بە بازرگانی ئەمە حاڵەکە ئێمە بەڕاستی هەر ژیانمان نەماوە. جاری وایە پێنجی بەخوای گەورە جومعە پێنجی بەیانی چووم حتا وەکو دوانزینی ڕۆژا بەرم کەوت. هاوڵاتیان ڕخنەی تونند لە ئیدارەدانی کەرتی سوتەمەنی لە هەرێمی کوردستان دەگرن و دەڵێن حکومەتی فیدراڵ نیشانی دەدات کە دابینکردنی بنزینی هەرزان ئەگەرێکە، بەڵام بەرژەوەندی کۆمپانیەکانی کەرتی تایبەت ڕێگرێ لە ڕادەستکردنی نەوت. خۆمان هەتا بڵێ گەندەڵە، هەتا لەمە گەندەڵتر هەر نییە لە ئەنهای عالەمە. ئەبای خزمەتکاری میلەت بواە، ئەمە ڕاستە. فەرموو 2 ساعتە وەستان بەم گەرمایی و ڕیست پێوە. ئەمانە خۆیان لە کوێوە هاتوون لە کوێ ئەبای خزمەتکاری خەڵک بوونە بابەگیانە بە یەواریاتی هەرێمی کوردستان زۆرە، بەس تێر ناخۆن. ئەو شاخانە بکەی باڵتون ئەمانە تێر ناخۆن. بیر و هەنگاوی بەرژەوەندی خوازانەی دەسەڵاتی پارتی وێچێتی وای کردووە بەردەوام هاوڵاتیان باج بە ژیان و داراییان بدەن، بە تایبەتی زیاتر لە دەیەکە لەو کاتەوەی بڕیاریان لە ئابووری سربەخۆدا نیان هێشتووە خەڵک بحەسێتەوە و لە هیچ هەنگاوێکیشیان لەگەڵ خەڵک ڕازگۆ نەبوون. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.